بۆ باڵدارەکان. ئەی باڵداری ناوهێلانەی سەرپۆ و پیدرەخت، دەنووکی جام بکەرەوە بۆ دەنگی بەخت. ڕایوەشێنە سەری خەوی ژێر سێبەری سەخت، بە پڕوشەی ئاوی ئاگا دەروون بکە مەست. بجری وێنە کەڕی بکە دارستانی چەڕ، پەڕی گەشە جیف کەرەوە وەک شەسپەڕی پڕ. خووی هیوا بدە بەسەر باسکی درێژە، بە پەڕبازی وەرە بەدەور وەنەوشەی گێژە. لەسەر بەردی قەراغ ئاوی کەفچڕینی چەم، بیتەکێنە خۆڵی چینەی بێ ئارامی و خەم. سەوڵی شۆخی بگرە لەسەر ڕیزی بەڕێزا، چنجە لەنجە بنێ بەسەر چیمەنی خزا. چڵ بە ورشە و تۆ بە قونەی نیازی چەند ساڵە، زەماوەنێ ساز بدەن لەو ملە و سەریاڵە. هەڵپەڕن و ئەم وشانە بکەن بەبەستە، ئاسۆی هیوا و سەرفرازی جووت و پەیوەستە.